دەگەڕێمەوە سەر پرسی هەڵبژارنی سەرۆک کۆماری ئێران کە دوێنێ ئێرانیەکان سەرۆک کۆماری نوێیان هەڵبژارد ئیبراهیم ڕەیسی دەچێتە شوێنی حەسەن ڕۆحانی بۆ ماوە 4 ساڵی داهاتوو دەبێتە سەرۆک کۆماری ئێران. سەرم بابەتە من میوانەکەم لەگەڵ دەبێت دکتۆر ئەردەشیر پەشەنگ مامۆسای زانکۆ و شارەزای پەیوەندیەکان لە تارانەوە لەگەڵمان دەبێت. دکتۆر ئەردەشیر، ئەم کاتتان باش. سوپاس. ئیبراهیم ڕەیسی بۆ ماوەی 4 ساڵی داهاتوو دەبێتە سەرۆک کۆماری ئێران. چ جیاوازیەک لە سیاسەتی ئەو ڕۆحانیدا دەبینرێت؟ واتە ئایا جیاواز دەبێت سیاسەتی کارکردنیان بە تایبەت لە ڕووی دەرەوە؟ بێگومان پرگشتی جیاوازگرێکی جددی لە نێوان حەسەنی ڕۆحانی و هەروەها ئیبراهیم ڕەیسی هەست. حەسەنی ڕۆحانیش هەرچەند خۆی بناژۆخوازێکی پراکتیکاڵە، بەڵام لە دیدی بیر و باوەڕ و پشتوانەی دەنگەکان نزیک بە ڕەتموخوازەکان بوو و لە ڕێگەی ڕەتموخوازەکان ئۆتۆماتیک بوو ماوەی 8 ساڵ بێت بە سەرۆک کۆماری ئێران. بەڵام ئیبراهیم ڕەیسی یەکێک لە بناژۆخوازە قەیمەکانی ئێرانە و بناژۆخوازەکان و ڕەتموخوازەکان لە مەسائلێکی جۆراوجۆر هەر لە مەسائلی وڵاتی تا مەسائلی سیاسەتی ناوخۆیی و مەسائلی هەڵبژاردن تا مەسائلی سیاسەتی دەرەوە جیاوازیەکی تایبەتی خۆیانیان هەست، هەرکەمان ڕەوانگیەکی تایبەتیان هەست بە مەسائلی جۆراوجۆر لە سیاسەتی دەرەوە. بەڵام دەتوانم بڵێم کە سیاسەتی گشتی ئێران لە سیاسەتی دەرەوە وەک ئەمریکی ئستراتیژیک نییە بەدەستی سەرۆک کۆماری. سەرۆک کۆماری تاڕادەیەک کاریگەرە، بەڵام بگشتی سیاسەتی دەرەوە تعینی ئستراتیژیەکانی هابەدەستی ڕاهبەری ئێران و سەرۆک کۆماران وەکانی دەرەوە لە چوارچێوەی ئەو ئستراتیژیە گشتیانە ئەوانە بدە. بەڵام بەعزێک لە مەسائل وەک ئەوەی کە لەگەڵ بەعزێک لە هاوسایەکان لەگەڵ بەعزێک لە وڵاتەکان پەیوەندیەکان ساردتر بێت یا گەرمتر بێت زیکتر بێت سەرۆک کۆمارەکان ئەتوان تاڕادەیە کاریگەر. بەڵام لە مەسائلی سیاسەتی ناوخۆیی ئەپەکە ئاماژەم پێکرد پێشتر ڕەتموخوازەکان نگایەکی کراوەتریان بە مەسائلی میدیا و مەتبوعاتا بوو، هەرچەند ئیبراهیم ڕەیسیش باسی ئەوە دەکات دەژێت دەوردانی سەرۆک کۆماری من ئاوابی دەکەم، بەڵام جیاوازیەکی ڕوونیان هەست نسبەت بە یەکتری. باش، ئەمریکا دەڵێت ڕێککەوتن لەگەڵ حکوومەتی ئێستا ئاسانترە وەک لەوەی لە حکوومەتی داهاتوو. بۆچی ئەمریکا لە ئێستاوە وا لە کابینەی داهاتووی ئێران دەڕوانێت؟ هۆکارەکەی چییە؟ ئەوڵە من بەردەشتنەوەیە کە تافق نیوان ئێران و ئەمریکا یعنی گەڕانەوەی ئەمریکا بۆ تافقی 5-1 بەلەوە ڕوودەدات کە ئیبراهیم ڕەیسی بڕاتە سەعدابات و بێت بە سەرۆک کۆماری تازە ئێران. یعنی ئەمە مەسەلەیەکی ئستراتیژیکە نظامی جمهوری ئیسلامی یا کۆماری ئیسلامی ئێران لەسەریە کێشە بۆ قەناعەتە کە ئەگەر ئەمریکا بازێک لە شەرتەکان جێبەجێ بکات کە شەواهدەکەش چان دەدات کە ئەو جێبەجێ لە لای هەردوو لاوەڕۆی داوە لە چەند هەفتەی داهات ئەو مەسەلە جێبەجێ بێت. بەڵام ئەوەی کە ئەمڕۆ ئەمریکا و مۆزەیە گرتووە کە لەگەڵ دەوڵەتی ئیبراهیم ڕەیسی دەتوانێت باشتر مەسائلەکان بواتە پەرۆ، یەکێک بەو مەسائلەسە کە دەوڵەتی ئیبراهیم ڕەیسی وەکو بیر و باوەڕی سیاسی زۆر نزیکترە بە بناژۆخوازەکان، نزیکترە بە ڕاهبەری ئینقلاب. پەیوەندی بە بناژۆخواز و ڕیفۆرم خوازەوە هەیە؟ چونکە دەوترێت حەسەن ڕۆحانی زیاتر لە سەربە ڕیفۆرم خوازەکان بووە، بەڵام ئەمە ئێستان سەربە بناژۆخوازەکانە، لەوانەیە ئەو تونتر بێت مامەڵەکردن لەگەڵ ڕۆحانی ئاسانتر بێ وەک لە ئیبراهیم ڕەیسی. چون مەسەلەی ئەمریکا مەسەلەیەکی زۆر گرنگە لە سیاسەتی دەرەوەی ئێران، ئەو مەسەلە بەدەستی سەرۆک کۆماری ئەمریکا یا مەسەڵەن حەسەنی ڕۆحانی پێی خۆش بێت کە هەتا سەرۆک کۆماری ئەمریکا ببینێت یا پەیوەندی بێت و ئەگەڕێتەوە بۆ کە ئیجازەیەک لە ڕەهبەری ئێرانی بێت کە لە چەند ساڵی پێش شەمەشتاری بووین کە ئیجازەی وتووێژ لە نزیکە نەدرێ یا مەسائل ڕوویدا. بێگومان نزیکبوونەوەی واشنگتن لەگەڵ تاران لە کاتێکا ئیبراهیم ڕەیسی سەرۆک کۆماری ئێرانە بە حاڵەتێکی عادی سەختترە. بەڵام ئەگەر ئەو مەسائلە ڕوو بدات کێشە و گرفتەکانیان کەمتر دەبێت، چون نیگا لە تارانە بنسبەت بە دەوڵەتی ڕەیسی زۆر باشترە تا نسبەت بە دەوڵەتی ڕۆحانی کە خۆی لەگەڵ بەشێک لە ئەوانەیەکی دژ بە پەیوەندیەکانی ئەمریکان وەکو بەشێک لە بناژۆخوازەکان یا بەشێک لە نیگەری نیزامی کێشە و گرفتی بوو. بەڵام ئیبراهیم ڕەیسی ظاهرن ئەو کێشە و گرفتیە نیە، بە خودی ئەوانە حامی ئیبراهیم ڕەیسین. ئەگەر بگێن بە تەواپۆق کێشە و گرفتەکانی واشنگتن و ئەمریکا زووتر حەل کرد، بەڵام هەواکە ئاماژە بکرد وەکو مەسئلەیەکی تیۆریک ئەگەر بیری بکەنەوە گەیشتن بە
قصدكردن ويجو عادي كردني في وين كان لقال دولتك بناجو فاز تغاديك تخره كون بناجو فاز كان بشكل شو الناس يعني لتشلو دو صلمو بتاع أمره تجاهتي لقال أمريكا بوا طلع مسائل جودة وجودة في دواء لسر ريكورد نامي أتومي لإيران وكو ناوي برجامي في دوان ببالغ من حتى بل هوا كاماجي بكت بل دولتي إبراهيم رئيسي دس ببكات دولتي إسا إيران وكو نويندي حكومة إيران نوكو دولتي حسن روحاني أو توافقه واعتبره ومسائل دواي توافق تعهداتي إيران أو مسألة سواحد واحد كيرين كان أكوت الدوري إبراهيم رئيسي باش بتانوايا ركوتني اتومي لسردمي ابراهيم رئيسي وبزوي بابلين بكيتو واري جاب جاكرنا وياخد امريكا بقرتو نا وركوتنا كوركوتنا كازيندو بكريتاوا يعني وتكاتي شي زور دخلت ابراهيم الرئيسي دولة ابراهيم الرئيسي دو مانجي دي كتت السريكالة يعني ها دو مانجي ده هاتو دولة حسن الروحانية السريكالة او وتو جانك اللي بينا شو سبب مسائل ديبلوماتيكية كتو سبب حتى تاوروان بون كتا تنغج بلم و او توافق بكريت طالما كو تدواي حلب جازنا كبابا رغمين بلا وكاتا حسني روحاني دولة كي تحويلي ابراهيم الرئيسي بدات هلا كاتيك حسني روحاني صرفكو مالي باحتمالي زود دەتوانین بڵین کە ئەو ڕێکۆت نامە ئەمزا دەکرێت و ئەمریکا گەڕێتەوە بۆ تافقە بۆ ئێرانیش دەگەڕێتەوە بۆ تاقەداتێکە لەو تافقەس باش سونەکان ئەوانەی کە بەشداری لێن لە هەڵبژاردنەکان کرد باشە لە ئێراندا بۆچی دەنجیان بە ئیبراهیم ڕەئیسیدا هۆکارەکەی چی بوو ئەوانەی کە بەشداریان کردبوو نا لە نزیکە 24 ساڵە کە سونەکان اوانی که کردن چه اوانی که بلوچن یا ترکمنن یا اوانی که در پارزگای مزگانن وقت بیرو باور دیگه یعنی زیکر به رفتون فازکان بود چون رفتون فازکان بس یا یعنی دکتر که ایران با همون ایرانیان یا ما بعضی که اقلیت کان دین بعضی که مذهب کان دین 24 سال تقریبا پایگاه که ثابتی دنگدان دی رفتون فازکان لو شنانه بود که اهل سنت ایران بود نکان ایران بود و رأيي كي زور كاريگرش بو بتايبت حل بجادر كشو دنگيس من نكان بو كسرف كوماري لنيوان حسني روحاني ابراهيم رئيسي دياري كد اما تحليلي مني تحليلي زورك لا محللاني نزيك بناجو فازكان ومحللاني نزيك بدولك حسني روحانية طلا او دعوة كارية كسرف كان بو يعني دكاتي رفن فازكان ولكاتي دولك حسني روحاني زور جيبجن نكريا وقوه ویک له کابینه نیونی ریکام بیت وزیر ریکام بیت یا معاونی کید وزیر کی تایبت یم بیت یا پارزګی ریکام بیت بو اولین جار خوینه ده بعضی حنګه حلق بیا بلم حنګه وی کی دی که حل نه گیدیا او نا یا نه خاصنی حل نه گیرتنی دولت روحانی بو سبا اس یو ک له ام حل جاد نه بعضی کلس نه کان او انیک له حل جاد نه کان شرکت یان کرو او ک اکام و دغه کان دی دنګ بشتر به ابراهیم رئیسی بدن له برانبر عبد الناصر حمتي كان نيونيري رفن فازكان بو باش دكتور الرشير ايا ريفورم خوازكان شكستيان هنا يعني اوتا حكومتي ايران ياخذ ريبر والي كردن كشابون يعني هر لا شي دياري كراوبي شابون يعني رد كردوا شكستي بهن را يعني شكستيان هنا ما بس مزياتر لويا تحولاتك اللي حاضر جادن لديوك إيران شو بعد؟ هم أول شاهدين كرفن فاز كان حد كانديداي كان بو أو وكو إسحاق جهانگيري كاسم معاوني صرف كوماري يا وكو برئيس بزشبيان كبيشتر معاوني برلمان إيران بو يا حتى علي لاريجاني صرف كوشي مجلس كفير بناجو فاز بلام نزيك برفن فاز كان بو حيش كام لوانا صلاحيات يعني تعيدنا كريا كوكو كانديدا شركات بان لسر أول رفن فاز كان لأولين هنغاوي كان يبقى حيش كانديدايك مانيا بلام لدواء تعيدي عبد الناصري حمتي وحدوها محذلي زادة تعدادك لغفن فازا كان حاك بشي يمانو وتيان غشي بين بدو تشتتكي آراء لنيوان غفن فازا كان غويدا هم وكو أمريكي قشتي حمايتي عن نذكر بلام وكو أمريكي فردي حمويا يا زوربي كان حاتنا بشي أودوانا وبحال حال بجادن واشو بدو يمدى تواني بلينك او دنگه که ناصری حمتی هاودی که دنگی زور نزم بو یعنی لچوه نفر بو بسیه هم حتی دنگی پاشال یا دنگی سپیش لحمتی دنگی که بیشتر بو
دەتوانین بڵین کە مەجموعی ئەو تەحوڵاتە شکستێک بوو بۆ ڕەتبەنپازەکان لە ئێرانە و فعلاً سەحنەی سیاسەتی ئێرانیان لە ئاسای دەوڵەتە کە پێشتریش دوو ساڵ لەمەوبەریش لە هەڵبژاردنی پارلمان بەدەستا و دەوڵەتیشیان بەدەستاوە دەتوانین بڵین کە ئەو مەسالەکە ڕووی داوە قدرت لایران یک لایانه تر بوسو و بناجو قازکان هم دولت ها بدستیان هم مجلس ها بدستیان هم زوره کش لنهادیه بکر نهادیه دی حلق جاد اصحاب جسی کواتا کام یعنی دکتور اردشیر شکستیان هنا یا شکستیان پیهن را دتوانین دتو بیجن که هم شکستیان هنا هم شکستیان پیهن را چون بشکان گره کانو شرک مشارکت نکن بلام زور بی کان هاتم مشارکت یعنی کرد و نیان توانی او تشتوتی دنگه نیان توانی او اجماع دروس کن حمايتك الجديد كان او مساعدتك اماجن فيك دوكو حمايتنا كذلك الجديد للسنه كان بو بعث يوك بعضك الكسانه كيف يشتر متحد يعني وقت السنه كان ابطا او شيء اماجن كم وايشن يا بيجينك وقت ريبرتي السني دنگه تاع يا جمن لكس حمايتك حمو السنه كان حمايتك بلا لبشك السنتيه كاريغره هاي مشاهدك حتى اوان شانل لدستا وافاد ديكيشن لدستا بو بعث يوك کاندیدای کله بناوی غفن فازکان ما ول حافظ جادن بیت دنگیستوم له حافظ جادن و د تاین پلان کې هم شکست یا خوادو هم شکست شان قدریه بش ای بو سر رژی بشداری کردن بم شوی بولا رژی ل صادات 38 بو هکار کې چی بو خب بش کې داستان اگر رتو او فزای درده کې غوی دا و یعنی مسئله عبودی لیلان زور کشتی هست و وعدیه ده کدیریا او وعدیه ده زوری کن جبجن نکدی درچونی امریکا لرکوتنامه اتمی فشاری که زوری هاو ده سر ایران که مشاهدی که ارزشی پول ایران ارزشی پاره ایران 500 جسد افتی کرد حات خوارو او فشاری که زوری هاو ده مسئله که دیگه سیاسی شغوی ده او اهمو اوانه للایکو للایکی دیگه شو عدم احرازی صلاحیتی او بعضك لكانديداتان كا بيشبيني داك ديا كبنو عك دتوانن موجك شطولك دوس كان لناوي مردما اوان شكن ناتن تغردي كي زولش اوان شو كاريغت بو و همو اوان دس بدس يشتري داك اللي حرب جاردن في شوك اللي صدان حفتا لحرب جاردني الطرف كوماري بين شصوابتا حفتا مشاركتي يعني بول لم حرب جاردن بيت لصد 38 مميز دو و زورت اللي بنجابيك مميز تقريبا 2% لما دم مشاركتنا كان فحال طلب مشاركه بوكو مش امريكي نسبي خراب نبو يعني او انت ناتو يعني بلينك مشاركه زول لفرو بلا بالنسبه هم حلب جادني كثير هذه حامو حلب جادني كي سبب كمالي كي ايران لاول انقلاب ايران يعني ل 1980 بامدا ودست في كدو اما كم ترين مشاركه يا رجي دنگداني بردمه كي تاي سغويدا باش سپاس با دکتر اردشیر پشنگ، ماموستای زنکو، شارزای پیوندکان که در رگی سکایپ و لطرانه و لگن من بوشی.